هی هی هیهات ئابۆری لمەبوو تەنگایی براک و زاکە زاک و نالان بوو دەنگایی ما ئەز کارم گلهێ خۆ بێژم ئانها ئەز بێچارە شاش و گێژم چارەسەریا لەسەر ڕووێ ئەردەیە دراو کو بتەرە نەبێ زانبە کەس نادێ سلاو پەیڤ و خوەستەکێ وان شاهیک و نەرم ئەگەر دەوڵەمەند بێ خودیێ گۆرن و تەرم هەرێ بنێرە لە کۆژە دیڤان قەدر و قیمەت بە مال تێ پیڤان کەس نامەیزێنێ لە مەرد و زانین حاڵ و خەلکێ گوه و گرامی ژی خۆدانین گوتن و دەمبهێرکێن فەقیران دکن سەر ئێش گەه ئەو و گەه زەنگین دبینن وان بە ساغی وەکە لێش دەستێ وان ناگرن دبێ قەی بقرێژ بەسە ئێدی ئەم هەو بێژن vê gotinê nekin dirêj